هرچند هرم کردستان اکش دورن زنگین جبوده هات نافخویه چاندن و گشت و کالی لیوکی پتوی هرم کردستان گرینگی پینادایا جبر کش دولان و سنور هرم کردستان دگل ولات جیران هاتیا گرتن بهای کسکاتی و مواجهاتی بجارک بلند بویا. نه والله هیچ رزقی خومانی همی لدرود با پیوازه و با پتاته و با تماته و با سیو و با پرتقال و با همشتو استابر گرانو ولا بدوی رینیا الريان جيراي نوانا هذا ناس سند بي جيراي او الري ابراهيم خليلي طماطم عم بهزار 500 دينار يا ستانوت نود ده ما دس جبت 500 دينار طماطم بدك تعرف تكون زايد دينار بس العانش تصاوري ده كان بيتو براستي وزمي زوق قصه على رئيس كان ده كان كليرانا سالفرش الشعبي ده كان هنابا قال له رئيسات مالو ده كان اتمنى ما فيها وتمانش ما فيها كري كانش مالو كنوا تصاورش ده كان ان شاء الله بزوتريكات بيتوا نبوي فقير بصه زرمان ده بيزور براستي جبرکو هرم کردستان گرینگی که باش بکرت دهات چاندن نادت حفالاتین هرم جی نچار کریه لدام مدزگه و کرتن تایبت و کمپانیان کار بکن لجبر کریزن بسر والاتی دهاتین و ندانا موچی جیان لوالاتیان گرانتر کریه ولا دروازه حاجی عمران و حدودەکانی شەوە بەفرێکی زۆر باریوە ئەو خواردەمەنیانە و میواتانەی لە دەرەوە دێن تەسیری زۆری کردو و گران بووە لەسەر بازار لەسەر هاوڵاتیان بە تاکید ئەو شتانەی کە لە ناوخۆیان وەکو پێویست نین کە بەرهەمێنن زۆربەی لە دەرەوە دێن لە دەرەوەشکەوە هەر شتێک هەر ڕووداوێک بێ بڵێن وەکو بەفر ڕێگاکردنێک شتێکی ئەوە بە تاکی شت گرانە بێت. ئەندامێکی لێژ ناچاندن و گشت و کاری لە پەرلەمانی کوردستان دیار دکات جهێ داخەیە ئەواڵاتên خودیە نەفتێ گرنگیە بکارتێن دی نادان و دەبێژیت هەرێمە کوردستانە دیوی ئاستیدا نەبووە گرنگیەکە باش بووی کارتی بدات. کوردستان بخۆ وڵاتێکە دەڤەرێکە کو دەڤەرە کشتتوکاڵ و ئاژەلداری و یا ناودەنگە و بۆ هەندێش پێت کرێت تەواوی ئیمکاناتێت خۆدابین بکە بەست سیاسەتا پێشیار ڕژێمێ و ئەو حسارێتی اقتصادی و قرارە 96 نەف مقابلی خۆراکی وەلیکردن کو خەڵکێمە ببیتە خەڵکێکی بەرهەمهێنەر ببیتە خەڵکێکی مەسرەفی هەرچەندە بریار بوو دەرازین کە ئیبراهیم خەلیل بهێڤەکردن کووەکی ئابووری ناز دەبێژن بەداخستنا دەریە ئیبراهیم خەلیل کاریگەریە هەری مەزن لەسەر گرانبوونە بازاری هەرێمە کوردستانە دروست کریە لێ بەرپرسن دەرازین کێ دەبێژن هەتا نەها نەهاتیەڤەکردن. داخستنا دەری ئیبراهیم کاریگەریە مەزن سەروی بازاری کریە چونکە ئەو دەبێژن زێدەهیا بابەتێن وانە ئەش دەرڤێ وڵاتی دێن و هەندێک جا ئابووری ناسانژی خۆدا دکەن مەگەلێک جارە هۆشداریدا هەرێمە کوردستانە گرنگیە کە هەرە زێدە بکارتە نافخۆیان هەرێمە کوردستانە بدەن بە تایبەت چاندن و گشت و کاڵێ ئەیاس عەبدوڵڵایان ئارتی هەولێر